لە سەربانی سەرایە بۆ یەڵەکەم ماڵایە پانیەی دڵی کەلایە ئەدوای دەردم لەیلایە هەرچەند قەولم پێ دەدا شەوێ درۆی دەکانایە لەبەرەو بەژنەی دەبرم هەڵچوایە دەڵێ مینایە 300 مەلا مارەیکە نابەدڵم مارەی نایە نەعبەینی سنگ و مەمشی لەی جارێ مندایە هەرچەند گەرمی هەڵدێنێ دەڵێ ماری کوبرایە لە قەڵاتی هەولێرێ زۆبڵیندم بەرسەفایە بە دووربینی دەڕوانم ئەگوڵم وەک بەرچاونایە نووسوایە لە نێو گوڵاندا گوڵ پێی ناکەن بەقایە بەندی ڕێباسیانە دۆستێکی بە وەفایە ئیسماعیل ڕواندزی دەڵێ تۆفان و بایە شادی کازە سەیداوەی ئەمە گەردی لە دوایە ئاسۆ شەیخانی خۆش بێ ڕەفیق نییە برایە شادی کاک ئیسماعیلی عەڵال عازری ئێستایە سۆرانی مام سەباعی سەد مریا لێرە بایە هەر خۆش بێ ئەمین مەمۆ کوردی ڕوکنی دنیایە ئەو لاوەندەم خۆش دەوێ سوێندە وەڵڵا و بیللایە دۆستی سوورە مەعروومیە کەسی دەرەقەت نایە دووبارە بۆ لاوەندی سەید هیمداد لە دوایە لەگەڵ سەید هیمدادی شانیان بۆ شان یەکدایە هەڵمە جوانم تەسویرکە مامۆستای کامێرایە بژی ژیار بنیانم بژی ژیار بنیانم هەر نەڵێ ئاشتی هایە لەگەڵ سوورە مەعروومیم بۆ شادێ ئەو وەستایە بۆ شادێ ئەو وەستایە. ئەرەوەیاتم لەلای ئەو لاوە بەدەنگی لە دڵمداوە دەوەرا بە قوربانت بم سوورە گوڵەی باقی ساوە. ناسوورە بە قوربانت بم نەکەی. پایدار بێ ئەو جوانە لە دنیا نێوی داوە لەبەر ئەو بەژنە دەمرم لێی دێ بەژن و حەلاوە حەلاوە داگرە. وەرە ئاوێزانت بم ماڵێمە بەش دەکراوە وەرە بە قوربانت بم هەتا ئێرەت هێناوە هەتا ئێرەت هێناوە لەگەڵم بە لە دواوە یادی ڕێباسیانی ئەزانم مرد پیاوە بۆ ئیسماعیل ڕواندزی لێ یەکەم ماوسڵاوە مامە کارە ژەرمەردە یادی کارزان سەیداوە بۆ حەمەی گردی دەڵێم ئاسۆم بۆ وەلاناوە شێخ سەرکەوتی یەرچیە لێ یەکەم ماوسڵاوە ئیسماعیل ڕواندزی دەسانم مرد پیاوە سۆرانی مام سەباعی هەر بە مەردی ژیاوە هەر بە مەردی ژیاوە. هەڵەبەر یەو بەژنەت دەمرم هێڕێکەم موحتەرەمە ئەگەر دڵی تۆزینە دڵی مەعروومی مەمە نەما نەما لەبەر ڕەشک و ئەوین تەواوێ پشتم سەما تاکو کەی ئازار مەدەی کافر مەم تۆ بەو غەمە. دەیگوت وەرە بدەبینم جومعە بێ یاخود شەمە ئەلەبەری ئەو بەژنە دەمرم ڕێکا دەڵێ عەلەمە لەبەر ئەو مەمکە دەمرم خڕا دەڵێ کەلەمە. دەکەم وەستی ئەو یارە خۆی شازی بنیادەمە وەستی جوانی ئەو ناکا هەرچی پەڕە و قەڵەمە هەلەبەری ئەو مەمکەی دەمرم ڕێکا دەڵێ کەلەمە لەبەر ئەو سینگەی دەمرم تەختە دڵی بەلەمە چەند خۆشە. لەبەر ئەو سینگەی دەمرم تەختە دەڵێ کەلەمە لە دوایەوەی ڕۆیشتی تەواوێ پشتم سەمە بوومە لۆمەی سەرزاری هەرچی خەڵک و عالەمە. ئەو دنیایەت دەزانێ دۆستی بەدڵم شەبنەمە شەبنم بە جوانی چاوت بۆ تانە دەگری لەمە لەگەڵ ماماشی یارم بۆ خۆی برا گەورەمە ئەوەش مامە سەیرە بەرزە دەڵێ حەلەمە. نامەوێ قەتعی بکرێ ئەو مۆزۆی ئەو دەمە کاکە من ژن نایێنم تم پێ لە سێجەمە دەکتم بێ لە سێجەمە دەکتم بێ. لەبەر سەرگۆنای دەبرم هەر دەڵێ زەواهێرە لەبەر ئەو برۆیە دەبرم ئەو سەد دەڵێ شمشێرە لەبەر ئەو چاوەت دەبرم بۆتە مانگ و ئەستێرە لەبەر ئەو بەژنەت دەبرم ڕێکا دەڵێ بلوێرە جوانی وەک تۆم نەدیوە. گەڕاوم لەو هەولێرە لە سایە چاوی تۆیە ئەگەر من ماوم لێرە هەر چاوەڕێ ژوانێکم وەڵامم بۆ بنێرە بۆ نازانی لە مێژە لێوم بە لێوت فێرە تاوێ وەرە مێزم بەخوا و پێغەمبەر خێرە هەموو شەو دەشتوێنم بە چات و بە کامێرە وەکو من بۆ سوتاوم ئەتۆش من هەڵبژێرە دەڕۆم لێرە نامێنم ئیدی بەخوا مسپێرە شادی ڕێباسیانی دەڵێ تۆنی بلێرە ئەو کارزانەی سەیداوەی مەشهورە لەو هەولێرە شاری عەمەگەردیە بەندی من ئەو هافێرە شێخ سەرکەوتی دەدوێنم ئازا و مەرد و دلێرە لەگەڵ ژیار من دیاریم وەک دەڕاستەی جوندێرە ئەوەش سوورە مەعرومی مەشهورە لەو هەولێرە مادەم ژنێ ناهێنی بە کچانیش ڕامەگوێرەوە. ئەرەوەی ماڵە بابەکەم مێرۆ یاری من نەردێتەوە یاری من لە سەفەرە ئەڵێن نەگەڕێتەوە ئەو جارە گەر بێتەوە ئەو جارە گەر بێتەوە دڵم مەحەسێتەوە یاری من وا هاتەوە مانگە شەوم دەرکەوە لە بیرمە لە جێگە ژوان شەڕابی لێوە کاتم بە جارێ یەخواردەوە دەوەرە بە ئارام شەوێ لای من پاڵکەوە دەوەرە بە حەڵاڵ شەو لە لای من پاڵکەوە دەوەرە تا بەیانی ڕۆژ لە لای من بکەوە دەرگای خۆشی و خۆشبەختی بەسەر ڕوومە بکەوە دەرگای خۆشی و خۆشبەختیم بەسەر ڕوومە بکەوە یادی ڕێبەی سیان دووبارەی دەکەمەوە پەندێکی پێشینانە هەمومان نەگرێتەوە لە دەرگای یەرکەس بدەی لە دەرگان دەدرێتەوە تەیرەر چەند بەرزبی نەوی ئەنیشێتەوە بۆ کارزانی سەیدا برا گەورەکەمەوە ئای لەگەڵ حەمەی گەردی ژیار پیر بن پێکەوە شێخ سەرکەوتی هەرچیە تانجی سەری من ئەوە ڕابەر و پێشڕەوی من پێشکەوە بۆ پێشکەوە من بەخۆم خۆشم دەوێ نەڵێن پان دەکاتەوە یادی ئیسماعیل برام ڕواندزی من ئەوە بۆ ئاسۆ شێخانیە ئەو قوتابخانەم ئەوە سۆرانی مام سەباحی برا گەورەکەمەوە ئەڵڵا لەگەڵ ژیاری سۆران پیربی پێکەوە یادی مامە یاخیە مامی گەورەی من ئەوە بۆ سوورەی مەحرومیە ڕۆژگارەکەی منەوە ئەو کەس و کاری منە بۆ سەیدەکانیکەوە ئەو کەس و کاری منە بۆ سەیدەکانیکەوە بە کچان ڕامە بێرە و دانەیەک بدۆزەوە ئێمە لە بۆ تومانە بۆ سەیدەکانیکەوە براکەم ژن بهێنە و ژیان بەحەسێنەوە بەڵکو ئەو هەموو کچە گشتی ئەحەسێتەوە بەخوا لە کۆڵ دەبنەوە برا. هەروەی یارم جوان و شیرینە ماشەڵا نازەنینە لێوی دڵی هەنجینە لە کاتی پێکەنینە تاو دڵمی دەرینە وای وای لە کاتی پێکەنینە تەواو دڵمی دەرینە مامە ئامانج و ژیار سڵاو لەنگۆ حەسوودینە. بۆ سەید و بۆ ژیاری سڵاو لەنگۆ حەسوودینە کاکە بۆ حەسوودی و برد کچان بەم ڕازینە. بەوە خەفەت بارمەبن وەکو من قڵونینە بەوە خەفەت بارمەبن وەکو من قڵونینە ئەمڕۆ یەکێکم کردووە سبەی وازم لە دووهینە. چاوەڕوان بێەوە لەگەڵمان بدوێەوە وەمزانی کە بمبینی بە گوڵ دەگەشێەوە پێم وابوو لە دووری من دەبیەمۆم دەتوێەوە لەبەرچیە بێوەفا دەڕۆی لێم دەکشێەوە ناترسی لاهی من لە ژیان ناسێەوە ئێستا لە ڕۆی جێم دێڵی ڕۆژێکدا لێ دێەوە بە چاوی فڕ من مێزگت دیسان دەپاڕێەوە دەترسێم لەوەی بمری سەر بنێەوە وەشی ئاستێرەی بەختم تامامی هەڵنێەوە لە ئاسمانی تاریکی چیتر نەدرەوشێەوە ئەوەش سوورە مەعرووی نەکەی لێ بکشێەوە بە قسەی ڕێبازی دەکەی لۆ خۆت دەگەڕێەوە دۆستێکی کوڕ پەیداکەم پێوەی دەعاسێەوە. هەرەوە یارەکەم لێم تۆراوە دەردی دڵم مەوگڵەیە ئەو گوڵە پێوەفایە تەواو لە ڕوم سپڵەیە لەگەڵ مامە ژیارم بۆ خۆی برا گەورەیە ئەوەش مامە سەیدە خۆشەویستی ئێمەیە نادەم هێندە دیندارم چیستان ئەلەو گادەیە چیستان ئەلەو گادەیە. ئەرەوەی ماشەڵا چەند نەزوانە بەشن و باڵای شلێرە ماشەڵا چەند نەزوانە بەشن و باڵای شلێرە هەر کەس تۆی پێ جوان نەبی وەک ڕۆستەم سابیر دەیگۆ بەدینم مزاخ شێرە وەرە بە قوربانی بم. ئەو شاگوڵەی هەولێرە لەناو هەزاران گوڵم بەس ئەوەم ما هەڵژێرە وەرم بە قوربانت بم سینگت باغ و سیسێرە وەرم بە قوربانت بم سینگت باغ و سیسێرە ئەی نازانی ئەو دەستم بە دوو مەمکانت فێرە دەتگۆشی یاری وەرە ژیان دەست دەمامکم بژێرە هەروە قوماری لۆدەم من دەستم لێ ژێرە وەرە ماسێکم بدێ خۆ گوناح نییە خێرە وەرە ماسێکم بدێ خۆ گوناح نییە خێرە ئیسماعیل ڕواندزی لە خەرەند هەرم دێرە ئیسماعیل ڕواندزی لە خەرەندم مەدێرە مامە ئاماز یاخیە مامە ئاماز یاخیە باش دەخوێنی ئەلێرە سڵاو لای مەحرومی سڵاو لای مەحرومی ئەو ژێیەم بۆ ڕابێرە بۆ خۆی دەڵێ یەکدانم وەڵڵا گرتووە لێرە سبەش واسی لێ دێنم سبەش واسی لێ دێنم بەخوا پێغەمبەر خێرە مادەم ئۆندە خەشی من تۆش هەر پێیان ڕابێرە تۆش هەر پێیان ڕابێرە هەمیشە چەرخی گەردون پڕە بەدڵ لێم بەقینە سەنگان دڵ وەک دڵی من ئاوارەی ڕووی زەمینە شازی هەموو جوانان حەد و باڵای ئامینە خودا بۆ خۆی نزانێ جوانم ڕەسا شیرینە نەڵاست لەسەر ژێڕم لە پێشدا فەقێمینە لەبەر ئەو زولفەی نەمرم لەسەر یەک ئەو سینسینە لەبەر سەر کوڵمەی نەمرم دەڵێ سێوی گەینە پێم وا وسەم ناداتێ بابی لە من بەقینە دایمەن لەم مزگەفتەیە بابی هێنایە بەدینە ئەمن و ژیان و سوورە دایمە دۆستی یەکدینە ئیسماعیل ڕەواندزی تۆزە ڕەزا شیرینە هەڵمە جوانم تەسویرکە ئەو شۆکەم ئەو دوربینە دۆستی ئامازیاخیە سەروەرم کاک ئەمینە ئەو کارزانێ سەیداوەی بەندی بەندەی ببینە شادی ڕێباسیانی لە بۆ ئێرە هاتینە لەگەڵ ژیار بنیانی لە هەولێر یەکەمینە بژی سوورە معرومی شایستەی ئافەرینە ئەو چاوانەی ماس دەکەم مەردی سەر ڕووی زەمینە بە قسەی کاشی خۆت دەکەی ئەتۆ وازیان لێبینە دووبارە بۆ سوورەیە ماشەڵڵا چەند بێدینە پیرێژنەکەم دەناسی ئەویش وازی لێم هینەوە. هەرمەی بەو ڕواشەیەنەوە بەو دڵە بەتێنەوە وەرە یاری بێوەفا جارەش کە بمدوێنەوە. ئەو نامانەی بۆم ناردووی هەر هەمووی بخوێنەوە خۆ من عاشقی باڵەتم بە تۆڵەی تۆڵە شوێنەوە. وەی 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 هاتوو مەرزەی ژوانی تۆ بە کڵاو و ڕدێنەوە. لەگەڵ سەیدا مازم دەیڵێ بە بێوێنەوە لەگەڵ مامە ژیارم تێکەڵ بۆ بەخوێنەوە. بانێ بە. هەڵمە جاجێت لە من بێ لە چێن وانەی دێنەوە. بابە شێخە بابە شێخ. دوو هونەرمەندم لایە دوو هونەرمەندم لایە وا دەیڵێم بەتێنەوە. نادەم ێندە دیندارن نادەم ێندە دیندارن ئا ئەمن مەشچێنەوە بڕن واز لێرە بینن قورعانی بخوێنەوە قورعانی بخوێنەوە. ئەرەوەی ماڵە بابەکەم مێرۆ جوانە چاوی شێنە ماڵە بابەکەم مێرۆ جوانە چاوی شێنە داوای دوو ماسم لێکرد گردنە دیێر ببێنە چونکە دایکی پێی خۆشە لێی کردم باوەشێنە لێوەم بە لێوی وەنا هەتا خوێنم لێ هێنا هەموو دنیای دەدەمێ ئیمانم لێ مەستێنە هەموو دنیای دەدەمێ ئیمانم لێ مەستێنە یارەکەم گەلە جوانە ماڵم بابم شەهێنە لەگەڵ مامە یاخیمە یادی مردی بێوێنە سۆرانی مام سەباحی ئەڵڵا لە منی مەستێنە یادی ڕێبەی سیانە بابە شێخ لێرانەیە و مەردانە سەر هەڵێنە ئیسماعیل ڕواندزی خوایە لەمەی مەستێنە سڵاو لە خاڵە سوورە سڵاو لە خاڵە سوورە واللهی بەبیلای ئەو وەکو کەو دەخوێنێ هەر وەک کەوی سەفینە و لێرە بەندم پێگیێنە ئەشهەد و قسە دەڕاستە ئەو بەندانم پێگیێنە ئەو بەندانم پێگیێنە ئامن و مامە سەید ژیار و مامە سەید لەسەر ڕێگای مە بڕۆ ئاوەڵا لەگەڵ سەید ئەی ئەهلی مزگەوتێنە ئەی ئەهلی مزگەوتێنە. ئەگەر من شەیدای تۆمە هەتۆ جوان و زووە چاچی وەرە دەستت لە منم کە بەخوای لە جوانی تاچی لە بەرچی ئازیزم بۆ ڕەنگ زەرد و هیلاچی دانیشتووی مات و غەمبار زۆر عادز و خەمناشی دڵدارم خۆشەویستم چەندە جوان و دڵپاشی جوانی وەک تۆ منە دیوە لە ئازادی و ڕۆناشی باسی پیاو نەشە دەکا وەک عەشیش و تریاشی ئاماز لە دووری ماڵت هەر عەشمەکە خۆراشی ناوێری بیتە ژوانێ. دەترسێتن لە کاشی خواکە ئەڵسەم بدەنێ ڕازی بن بابوو داشی بێت و جوانێ بۆم نەوی دەمرم دەستمە ژێر خاشی لەگەڵ ژیار بنیان ئەوە بۆی دەڵێ کاشی بژی سوورە مەعرومی پایەدار بێ ئینشاڵڵا وا دەیڵێم بە هیلاشی قوربانت بم ژیار جان وەکو من پیاوی ساشی دووبارە بۆ ڕێبازی لە خزمەتیدا هەمە بە دوژمن نییە باشی گەر کارزانی لەبیرکەم بمرم بچمە خێژاشی بمرم بچمە ژێر خاشی شادی کاک ئیسماعیلی نەیبینم بە خەم ناشی ڕێباسیان لێرەیە و لێرە بە یادی داشی.